مساوي وەک یەک و لوولن لە هەردوو لاوە زولفەینی نمونەی عەکسی حەرفی میم و نون و واوە زولفەینی بەداوە کرژ و خاوە یعنی ئاڵۆزاوە زولفەینی دووتاوە دووسیان و شێوەکەی شێواوە زولفەینی پەرێشان و شکەستە و سەرنیگون داماوە زولفەینی تو مەزبادی سەبای چین و خەتای لێداوە زولفەینی لە جێی پاوانە و گەردن لەغی داناوە زولفەینی کە وەک ئەژدەل لە پێ و گەردنی ئاڵاوە زولفەینی دووجا دووماری مەغزی ئادەمی خواری قەرارداوە لەسەر شانی وەکو زەحاک و ناوی ناوە زولفەینی بە تووڕە وەک پەڕی تاوس بە گەردن ئاهووە یعنی لەسەر ئاهووی گەردن هەردوو حەڵقەی داوە زولفەینی بە زاهر زوڵمەت و دوودا بباطن نور و نارێکی لە عود و عنبەر و مشتی خەتای بەرداوە زولفەینی شکەنجی تاری پڕمشتی تەتار و تارە ئەمما ئەو دووتا و هەر تایە بارێکی لە عنبەر ناوە زولفەینی وەکو دوودی سیاهە ئاهینالی و ئەم ڕەقیبانە لەسەر تاپێ لە بەرگی مەرگ و ماتەم ناوە زولفەینی